بەڵێ بەڕێزان دەچمە لای تەوەری دووەمی گفتوگۆکانی ئەمڕۆمان ئەو بابەتی نەزۆکردنی سەگی بێلانە کە بەردەوام داوا دەکرێت لە جیاتی کوشتن و لە جیاتی ئازاردانی سەگە بێلانەکان نەزۆکیان بکرێت بۆیە هەم وەکو کارێکی ئاژەڵ دۆستانە سیر بکرێت هەم وەکوی کە زیان لە کۆمەڵگە و هەروەها تایبەتی کە حاڵی نەخوازراو بەرامبەر بە منداڵان و بەرامبەر بە ژنانیش لێ نەکەوتووە لە ماوەکانی ڕابردوودا بەداخەوە چەندین حاڵەتی نەخوازراومان بینی کە سەگە بێلانەکان چۆن پەلاماری منداڵان دەدات و بەداخیشە چەندین حاڵەتی گیانەدەستدان و مردنی منداڵانی لێکەوتە جا لە بەرامبەر ئەماندا چەندین ڕێکاری جیاواز دەگیرێتە بەر تایبەتی لە کەرکک هێشتا لەسەر ئەو یاسا کۆنانە کار دەکرێت یاخود مامەڵە دەکرێت کە لە کۆندا لە نزیکی 50 ساڵ پێش ئێستا هەبوو بە شێوازێک لە شێوازەکان کە نەزۆکردنی تێدا نییە بەخو بەڵکو بۆ لەناوبردن و قڕکردنی سەگەکانە جا لە ئێستادا داوا دەکرێت کە تایبەتی ڕێکخراوی هانای ئاژەڵان داوا دەکات کە سەگا بێلانەکانی کەرکوک نەزۆک بکرێت جا بۆ گفتوگۆکردنی زیاتر سەبارەت بەوەی کە ڕێکخراوی هانای ئاژەڵان داوا دەکەن کە سەگا نەزۆکەکانی کەرکوک یاخود سەگە بێلانەکانی کەرکوک نەزۆک بکەن دەچمە لای زۆر بەڕێز شادیە عەلی کە بەرێزیان سەرۆکی ڕێکخراوی هانای ئاژەڵان و شازکی ڕاستەوخۆ لە سەدو لەگەڵ من تا ئامادەن. شادە خان سڵاو لێ بێ باین باش. زۆر سپاستان. زۆر زۆر بەخێر بێ شادی خان. سپاس بۆ ئێوە بەڕێز. ڕێکخراوی هانای ئاژەڵان داوا دەکات کە سەگە بێلانەکان لە جیاتی ئەوەی کە قڕ بکرێن لە جیاتی ئەوەی کە بکوژرێن نەزۆک بکرێن تایبەتی لە سنووری پارێزگای کەرکووکدا. دەمێت خۆت باسێکی ئەومان بۆ بکەیت ئێوە داواتان لە کێ کردو هەوڵەکانتان لە چ ئاستێکدایە؟ سەرەتا بەخێر عەفوم کە سەرەتا سپاستانەکەم بۆ ئەم میوانداریە. بێگومان تەوەرێکی گرنگە بێگومان کێشەی خەڵکە ئەبێ ئێمە بە دوایە بچین ئەبێت بگەڕین بۆ چارەسەرێکی بنەڕەتی ڕیشەی ئەوەندەی ئێمە هەوڵمان داوە ینی چەندین ساڵ پێش ئێستەیە ئێمە نەمانویستوە بگاتە ئەم کاتە کە بەم شێوازە هەموو شتەکان وەکو کارەساتێک ببینرێ. ئێمە چەندین ساڵ پێش ئێستا نووسراو پرۆپۆزەڵمان پێشکەش کردووە بە شارەوانی بە لایەنی پەیوەندیدار کە با بێنە سەر خەت هەروەها بە ڤێتەنەری بێنە سەر خەت کە بە هەموومان چارەسەرێکی ڕیشەیی بدۆزینەوە چارەسەرێکی سەردەمیانە یعنی ناکرێت ئێمە لە 2025 جابین تازە بیر لەوە بکەینەوە قەتڵ و عامی ئاژەڵەکان بکەین ئێستا چارەسەرێکی سەردەمیانە هەکەویش نەزۆککردنە تیەن ئاڕواتە نەزۆک گرتن نەزۆکردن گەڕانەوەیانە بۆ ژینگە بێگومان ئەم چارەسەرە چارەسەرێکی ڕیشەیی ئەم کارەسات و ئەم کێشەی هاوڵاتیان ئەکات. ئێمە زۆر هەوڵمان داوە بە نووسراوەکانمان بە پێشکەشکردن بە دەرخستە هەتا ئەنی ئێستا لە پرۆگرامی ئەومانە کە ئاراستەی بەڕێز پارێزگاری کەرکوکی بکەین بەڕێز کاک ڕێبوار کە بە نووسراو و بە پرۆپۆزەڵ چەندین ڕێکخراوین دەستخۆشی بۆ هەندێک لە ڕێکخراوەکانی هەولێریش کەوانیش پشتگیری ئەم بابەتە ئەکەن لە ئێستا لە ئامادەباشیین و پڕۆگرامێکمان داناوە کە پێشکەشی بەڕێزیانی بکەین بۆی کە بە پێی ئەو ڕێکارە ئەو پرۆسەیە ئەنجام بن هەرچەنە لە شاری سلێمانی پرۆسەی نەزۆککردن زۆرە بە تایبەتی لەلایەن ئاژەڵدۆستان و بەڕێژەیەکی بەرچاو هەیە لەسەر گیرفان و داهاتی خۆیان هەریەک لە لای خۆیەوە چەندین سەگی نەزۆک کردووە بۆیە ئەو حاڵەتە نەخوازراوانە ڕوونەیە و هەمیش پارێزراوتر بن هەم سوودەکانی نەزۆکردن لە دوایە باس دەکەین کە چییە کە ئەگەر ئێمە ئاژەڵێک نەزۆک بکەین ئەگەر سەگێکی بێلانە نەزۆک بکەین بەڵێ لە ئێستاە هەوڵی ئەومانەوە کە پەیڕە و پرۆگرامێکمان دانا و نووسراوێک ئاڕاستەی بەڕێزیانەکەین کە ئەوانیش دەست پێک بن بۆ ئەم پرۆسەیە وەکو ئاماژەم پێک لە شاری سلێمانی ئەکرێت بڵێ لە هەولێریش بە هەمان شێوە بەڵام ئەوەی پرۆسەکان کەمێک خاوی بە خۆیانەوە بین لەبەرئەوەی کە یەک تیم ئەیکا پێویستە چەند تیمێک بێنە کایەکەوە و خێراتر پرۆسەکە بەڕێوە بڕا. شادی خان ڕێژەکان بەرامبەر بە شارەکان چۆنە بۆ منە لە سلێمانی لە کەرکک لە هەولێر داتاتان لایە ڕێژەتان لایە بۆ منە بڵێن کە پرۆسەی نەزۆکردنەکە لە هەرێکی لەم شاراندا چۆن بەڕێوە دەچێت؟ بێگومان لە شاری سلێمانی بە هۆکاری ئەوەی کە ئاژەڵدۆستێکی زۆری تایە بە ڕێژەیەکی زۆر تەبعەن نەزۆککردنەکە لە شاری سلێمانی زیاترە هەر ئەوە نییە بڵێن ڕێکخراوێکی کە یا لایەنێکی پەیوەندیدار لە تیمی حکوومەت دەیکات نەخێر ئاژەڵ دۆستەکان لە شاری سلێمانی زۆرترینن کە لەسەر داهاتی خۆیان نەزۆکەکەن و پاشانیش کە ئێستا دامەزراوەیەک خەریکی ئەو بابەتەیە لە شاری سلێمانی بەڵام لە شاری هەولێر هەرچەنە ئاژەڵدۆستی تیایە بەڵێ بەڵام بە ڕێژەیەکی کەمتر نەزۆکەکرێن ئێستا تەنها لەناو شەڵتەری شاری هەولێرە دەست کراوە وەکو تیمی حکومی دەست کراوە بە نەزۆکردنیان کە بێگومان پرۆسەکە لەوێ خاوتریش ئەڕوا و هەمیش لێرە لەبەری کە وەکو ئاماژەم پێکرد یەک تیمەی کات بەڵام بەڵێ بێگومان لە سلێمانی ڕێژەکە بەرچاوتر و ڕێژەکە زیاترە بەڵام لە کەرکوک بەڕاستی تا ئێستا بەداخەوە لە کەرکوک shelter ێک هەیە بۆ ئاژەڵان؟ shelter ێکیان دروست کرد بەڵام ئایا ئیتر فەشەلی هێنا و نەخرا ئەو بوارەوە کە بەردەوامن بەڕاستی خۆی بوونی shelter خۆی لە خۆیان مردنێکی لەسەر خۆیە shelter هیچ ئەنجامێکی باشی نییە بۆ ئاژەڵانە وەک ئەوە وایە تۆم ئاژەڵە بینی لە زیندانێکا داینیت کە ئەمانە ئەزمونمان هەیە بۆ نمونە لە شاری سلێمانی ئەوە بۆ نمونە نزیکەی چوار پێنج ساڵە shelter ی سلێمانی هەیە لە هەولێر بە هەمان شێوە هیچ ئەنجامێکی باشی نەبووە لەبەری کە تۆ کۆکردنەوەیان shelter ەکان ڕۆڵی باشیان نەبووە؟ هەر کۆکردنەوەی ئاژەڵی بێلانە بە shelter چارەسەر ناکرێت چونکە تۆ لێ پێویستت بە کۆمەڵێک ئاژەڵ دۆست و تیمێکی زۆر هەیە کە لە ئەوی بەڕێوەبەرێت بەڵێ هەم لە بەڕێوەبردنیان هەم لە بێ ئەزموونیان لەوێ خواردنێکی باشیان ئەبێت تۆ بۆ فەراهەم بکەی ئەبێت ئاگات لە تەندروستیان بێ ئەبێت ئاگات لە بیئەکەیان بێت چۆن چۆنی ئەم ئەم ڕەگەزانە جیا بکەیتەوە بەڵام لێ هەمووی تێکەڵە یعنی لە نەخۆشیان لە برسێتیان لە بێ جێگەییان لەوێ تەنها سیاجێکە بەبێ لانە چەندینیان ڕۆژانە ینی بەداخەوە بە مردن یەنە دەرەوە ئەوە نییە کە بژین لەوێ تۆ بڵێی ژیانێکم بۆ فەراهەم کردن کاتێک کە تۆ لە سروشتی خۆیان دابڕی پێویستە تۆ لەوێ سروشتێکیان بۆ دروستکەی کە بژین بەداخەوە یعنی نەک سەگی بێلانە هیچ ئاژەڵێک بەو ڕێژە زۆرە لەناو سیاجەکان ناژی هەر لەناو یەکتریا ئەوان یەکتریا کوژن چونکە ئەگەر ینی هاوڵاتیانی بەڕێز ئەو ئەو ڕاستیە بزانن دوو سەگ لە ناو گەڕەکەکان ناحەوێنەوە ئایا تۆ 400 500 سەگت لە ناو سیاجەکە کۆ کردوێتەوە ئەمە چۆن چۆنی ئەحەوێنەوە بۆیە زۆرینەیان بەر مردنەکەون زۆرینان بە نەخۆشی لە ناوەچن زۆرینان لە برسا و بێگومانیش بێچوەکانەوە کاریگەرترە کە بێچووی زۆر بچووک ئەبرێتە ئەوێ کە هی ئەوێ نییە بەڕاستیە بن بەژێر دەست و پێی گەورەکانەوە. کەواتە شادی خان تۆ دەڵێیت دەبێت سەگەکان نەزۆک بکرێن ئینجا ببرێن بۆ shelter ەکان بۆ ئەوەی بەڵێ نا نابێت بە هیچ شێوەیەک کۆکردنەوە بۆ بۆ سەگی بێلانە واتە نابێت. shelter ەکان خۆی لە خۆیدا هیچ ڕێگە چارەیەک نییە بۆ نەخێر بەداخەوە کۆنترۆڵکردنی سەگی بەداخەوە بێلانە. یانی وەکو ئاماژەم پێکرد چەندین ساڵە shelter ی هەولێر و سلێمانیش هەیە بەڵام هیچ ڕێژەیەک کەمی نەکردووە لەبەروی کە تۆ ئەو ڕێژەیە کە لە ژوورەوەیە ڕێژەیەکی زیاتر لە دەرەوەیە کە زاوزێیەکە باشترین شت ئەوەیە کە یەکەیەک دابمەزرێ وەکو تەنها و تەنها پرۆسەی نەزۆکردنی تیا ئەنجام بدرێ ئەوە نەبێت کە تەنها تۆ ئاژەڵەکە کۆکەیتەوە و لێ قەتیسی کەیت و چاوەڕێی مردن کا چکە shelter بەڕاستی مردنی لەسەر خۆیە لەوێ تووشی سترێس دەبن ژیان نییە لەوێ بەڵام ئەگەر تۆ ئەو ئەو shelter انە بکرێت بە یەکەیەک بۆ پرۆسەی نەزۆکردنەکە بە هەنگاو هەنگاو کەمینە کەمینە ئەم سەگە بێلانانە ئەگیرێن لەوێ بە پێی بوارەکانیان دکتۆری مختصی لێ تیمی بە ئەزمون و شارەزا لەوێ پرۆسەکە خێراترەکەن لەوێ نەزۆکیانەکەن و دەیانخەنەوە ژینگە دووبارە بەمە سنووردارە بن بەمە سەگەکان کەمە بنەوە. بەڵێ کاتە شادی خان بەردەوام باس لە پرۆسەی نەزۆکردن دەکرێت دەمێت باسێکی نەزۆکردنەکەم بۆ کرد تا چەندێک ئەم پرۆسەیە سەلمێنراوە کە باشترین ڕێگەیە بۆ چارەسەرکردنی سەگی بێلانە. خۆی ئەگەر لە بنەڕەتا لێی کۆڵینەوە ئەڵێن نەزۆکردن وەکو چۆن تاوانێکە تۆ بەرامبەر ئاژەڵێکی بەڵام بەڕاستی بۆ چارەسەرکردن بۆ چارەسەرکردن بە تایبەتی لە کۆمەڵگای ئێمە ئەمە چارەسەرکردنێکی خێرایە ئەگەر ئێمە بین ئەو چارەسەرە نەکەین کەواتە هەموو بەداخەوە بیر لە کوشتنەکە ئەکەنەوە بیر لە ناوبردن و قڕکردنەکە ئەکەنەوە بۆیە ئەمە چارەسەرێکی خێرایە بۆ ئەوەی کە ئەم سەگە بێلانانە پارێزراوتر بن هەرچەنە وەکو ئاماژەم پێکرد خۆی لە خۆیان تاوانە بەڵام ئەمە باشترینە لەبەرەوەی کە ئەگەر تۆ سەگێکی بێلانە نەزۆک بکەی سوودی نەزۆکەکە چییە؟ ئەم سەگە هێورە بێتەوە، ئەم سەگە شەڕکردنی نامێنێ لەگەڵ سەگەکانی ترا، ئەم سەگە ئەبێتە هۆی سەگێکی ئارام و لەسەرخۆ و ڤاکسین ئەکرێت تەندروست ئەبێ وەکو ئەوە نییە کە پێشتر هەیە چەندین سەگ بە نەزۆککردن بوونەتەوە سەگێکی هێواش و لەسەرخۆ. ئەو شەڕکردنەشیان نامێنێ لە نێوان یەکا کە زوربەی شەڕی سەگە بێلانەکان لەسەر مێیەکە ئەگەر تەنها یەک مێ لە گەڕەکێکا بێ کۆمەڵێ نێر دەوری ئەیات و ئەبێتە شەڕ و هەرا و ئەوەیە کە خەڵکی بێزارەکە یعنی کۆمەڵێ سوودی زۆر زۆر باشی هەیە. بەڵێ شادی خان نەزۆکردن لە ئێستادا بەشێکی زۆر لە ڕێکخراوەکان و ئاژەڵدۆستەکان باس لەوە دەکەن کە ئەمە باشترین ڕێگەیە. بیرتان لەوە کردۆتەوە کۆی گشتی هەمووتان داواکارییەک پێشکەش بکەن کە بکرێت بە یاسایەک یاخود بکرێت بە ئەوەی کە لایەنێکی فەرمی لە پشت ئەم کارۆ بێت و لە سەرجەم ناوچەکانی کوردستاندا جێبەجێ بکرێت؟ بەڵێ بێگومان ئێمە هەمیشە لە هەوڵداین کە چارەسەرێکی ڕیشەیی بۆ ئەم کێشەیە بکەین هەم بۆ ئەوەی کە هەم ئاژەڵەکان سەلامەت بن هەمیش هاوڵاتیانی بەڕێز بەڵێ بە نووسراو پێشکەشمان کردو هەمیش لە ینی ئامادەکاریمان بۆ کردووە کە پڕۆژەیاسایەکمان هەبوو لە پەرلەمان بێگومان لە ئەمساڵدا. هەمواری ئەکەینەوە دووبارە و پێشکەشی ئەکەینەوە ئەو کات لە ماوە بەسەرچوونی پەرلەماندا بەڕاستی پێشکەش کرا و و ڕەزامەندیشیان لەسەرە بەڵام قبوڵ نەکرا دووبارە ئەم ساڵ هەوڵی بۆ ئەینەوە و ئیشەڵا لە ئایندەیەکی نزیکا و پڕۆژە یاسا ئەچێتە بواری جێبەجێکردنەوە کە هەموو یاساکانی تیا بۆ هەموو ئاژەڵان بەگشتی بێگومان ئەوەش یەکێکە بێ لە خاڵە گرنگەکان. بەڵێ مەترسی نییە ئەم ئاژەڵە نەزۆککراوان دوای گەڕانەوەیان بۆ ناو سروشت و بۆ کۆمەڵگا دووبارە بگەڕێنەوە سەر هەمان ڕەفتاری پێشووتریان یاخود پەرچەکرداریان هەبێت؟ نا بە پێچەوانەوە چونکە تۆ ئەو نەزۆککردنە بەڕاستی وەکو ئەوە نییە بڵێین شتێکی کاتی بۆ ئەکەیت بە نەشتەرگەری ئەکرێت نەشتەرگەریی گەورەیە هەم مێیەکان هەم نێرەکان شتێکی کاتی نیە دوایی بگەڕێنەوە سەر هەمان بارودۆخ تەوا ئەمە بۆ هەتاییە ینی تۆ لە وەچەخستنەوە هەمیش لە شەڕ و لە پێکدادانی خۆیان دووریان نەخەیتەوە و یانی ئەگەر ئێمە بیرکەینەوە ڕەنگە والێکی بنەوە بڵێ ئەم هەموو سەگە بێلانەیە ئەگەر نەزۆک بکرێت چۆن نەخرێنەوە ژینگە یعنی ئێمە زوربەی زۆری ئاژەڵە بێلانەکانمان لە ڕووداوەکانە تیاچن بەدەستی مرۆڤ بەداخەوە هەموو ئەو کەیسە قورسانە لە ئێمە کە ڕۆژانە چەندین سەگی بێلانە لە ناوەچێت بە ڕووداو بێ بە سزادانە بە هەموو ینی هەموو جۆرە سزایەکی تیا بۆ ئاژەڵان بە تایبەتی سەگی بێلانە کە ڕۆژانە چەندینیان لە ناوەچن یان ئەم سەگانە خۆیان کە نەزۆکیش بکرن بە ڕووداوەکان بەدەستی مرۆڤ فەر لە ناوەچن بەداخەوە کە ڕووداوی سەرەکیتریان ئۆتۆمبێلە کە ئەمە زۆرترین حاڵەتە بۆ لەناوچوونیان. بەڵێ شادی خان پرسیارێک هەیە یعنی کە بۆ منە جێی ئەوەیە جێی مشتومڕە ئەوەی کە ئەم سەگە بێلانانە دوای ئەوەی کە نەزۆک دەکرێن دەکرێنەوە ناو کۆمەڵگا باس لە بوونی shelter ەکان دەکرێت دەڵێن shelter ەکان بۆ ئەو باشن کە لە دوای نەزۆکردنیان ئەم ئاژەڵانە لەوێدا دابنرێ بۆ ئەوەی کە تێکەڵ بە کۆمەڵگە لە شوێنە گشتەکاندا لە بەردەم دوکانەکاندا ڕەنگە مەترسێک لای منداڵان لای خەڵکی تایبەتی بەهۆی ئەو هەموو ڕووداوە نەخوازراوانەی کە بەداخەوە ئێمە دەیبینین کە مردنی منداڵ و پەلاماردان و سەقەتبوون و ئەم شتانی لێ دەکەوێتەوە، دەوترێت کە دوورخستنەوەیان لەناو سەنتەری شارەکاندا ئەمە دەکرێت ڕێگایەک بێت بۆ دوورخستنەوەیان لە بەرکەوتنیان لەگەڵ مرۆڤەکاندا یاخود بە هەقێکی ئەوانیشی دەزانن کە بە هەمان شێواز لەناو شارەکاندا بوونیان هەبێ. بەڕاستی خۆی سەگی بێلانە ئاژەڵێکی کێوی نییە. سەگی بێلانە لە بوونیەوە لە چاخە کۆنەکانیشەوە هاوڕێی مرۆڤ بووە، هەمیشە لە نزیک مرۆڤ ژیاوە، هەمیشە لە ناو ئاوەدانییا ژیاوە. ناکرێ ئێمە لە سرووشت و ژینگەی خۆی دایبڕین، ئەگەر بۆ نموونە ئەگەر ئاژەڵێکی کێوی بوایە بێگومان دوورمان ئەخستەوە، مان بردە دەرەوەی شار، هەرچەنە کە ئێستا زۆرینەیانمان بردۆتە دەرەوەی شار و لەوێ یانی خزمەت و ئەوەیانەکەین لەبەرئەوەی کە زۆر بە دڵنیایی ئەوانەی کە تووشی کەمەندامی جەستە بوون کە ناتوانن ناو شارە خواردن پیاکەن ئەمە زۆرینەمان گواستەوە بۆ دەرەوەی شار بەڵام ناکرێت تۆ لەو بیئەی خۆی دایبڕێنی کە ئەو لە ناو ئاوەدانیە ئەژی ئەو لە ناو بێگومان کە ئەڵێن لە ناو ئاوەدانیە نەک لەسەر دەست و پێی مرۆڤ بۆ شوێنی کە خواردنێکی لێبێت ئاژەڵێکی کێوی بووە بێگومان ئەمانوت با دووریان خەینەوە با کۆیان کەینەوە لە شوێنێکا بەڵام بە هیچ شێوازێک کۆکردنەوە بۆ هیچ ئاژەڵێک نابێت چونکە هەر لە ناو خۆیانە بۆ نمونەوە دوو جار مردنە تۆ نەشتەرگەریەکەی بۆ کەیت کە منە شەرگەرێکی قورسە ماوەی هەفتەیەک پێوە مێنێتەوە تۆ ئەو ئەو ینی ئەو شتە گرنگی لێ وەرەگریتەوە لە پاشان بیخەیتە بیئەیەکی تریش داخراوتر زیندانی تر بۆ ئەو کە زۆرینەیان لە سترێسا لێ ئەمرن ئەنی ئەکرێت ئێمە ئەو ڕاستیە قبوڵ بکەین وەکو هەموو وڵاتانی جیهان کە ئەمە چارەسەرێکی ستانداردە دوای نەزۆکردن نەخرێنەوە ژینگە مەرج نییە بخرێنەوە ئەو شوێنانە ئەو گەڕەکانە ئەتوانین شوێنێکیان بۆ دیاری بکرێ بۆ نمونە ئەگەر شوێنێکی بێ لە دەرەوەی شار بۆی ئەمە بتوانین خواردن و پێداویستیەکان بگەینینە ئەو شوێنە بەڵام بەداخەوە تا ئێستانی لە لای خۆشمان کە شارەوانی سلێمانی و پرۆسەی ئەنجامەیە بەهۆی چەند تیمێکەوە شوێنەکەمان پێ ناڵێن کە ئایا ئەمە دوای نەزۆکردن ئەبرێنە کوێ ئەی خۆی ئەبێت ئەبێت ئێوە ئەوانیش هاوکار بن ئێمە هاوکاری ئەوانەکەین کە شوێنەکەمان پێ بڵێن دوای نەزۆکردن بۆ نمونە ئەو شوێنی کە دیاریان کردووە لەوێ ئاژەڵە بێلانەکان دووبارە ئەخەنەوە ژینگە با ئێمە بتوانین خواردن و پێداویستیان پێ بگەین دووبارە نەیەنەوە ناو ئاوەدانی کەەوە هۆکاری خۆی هەیە بەڕاستی هۆکاری سەرەکی هەیە کە حەزەکەم ئاماژەی پێ بکەین کە بۆچی سەگی بێلانە زۆر بووە. پێش ئەوەی بچینە ئەو پرسیارە شادی خان دەمێ پرسیاری ئەو بکەم ئەم سەگە بێلانە تەجروبە هەیە یاخود ئەزمون و یاخود نمونە هەیە لە دوای نەزۆکردنیان هیچ حاڵەتێکی نەخوازراو پەلاماردان هاریەکیان تێدا سەر هەڵناداتەوە یاخود دووبارە نابێتەوە کە ئەم نەزۆکردنە دەبێتەوە چارەسەرێکی بنەڕەتی یاخود بنبڕکردنی سەرجەم هەموو ئەو حاڵەتە نەخوازراوان و ئەو هاری و بەو شێوازە پەلاماردانانە دووبارە لە ناویانە دەست دروست بێتەوە؟ نەخێر خۆی ڕێژەیەکی زۆر زۆر سوودی ئەومان بینیوە لە نەزۆکردن کە دوای نەزۆکردن ئەم سەگە هێور بۆتەوە ئەگەر سەگێکی هاریان چی ینی تا ئێستا ڕێژەی نەخۆشی هاری نەخۆشیەکە ینی ناکرێتەوە سەگێک هەر بووەڕێ یان شاڵاوێک بەرێ بەهۆی. پێشتریش باسمان کرد بۆ هۆی هەر سزایەکی مرۆڤەوە بووبێ تۆ پێڵێم سەگە هارە هاری نەخۆشیەکە کە نیشانەی خۆی هەیە کە چارەسەری خۆی هەیە بەڵام بەداخەوە لە کۆمەڵگەی ئێمە ئەگەر سەگێک تەنها دوو جار وەڕی یان هات بەرەو ڕوو دەڵێن سەگە هارە نەخێر خۆی بە ڕێژەیەکی زۆر زۆر بەرچاوی کە ئەزمونمان هەیە و زۆرترین سەگمان نەزۆ کردو و سەگە بێتەوە بە سەگێکی هێور و سەگێکی مرۆڤ دۆست بەڵام بەداخەوە لێرە ئەو شتە پەیڕەو ناکرێت بە تایبەتی لێک خاڵە زۆرینەی ئەو سەگانی لە ناو سەگە بێلانەکانن ئەو سەگانەن کە بەدەستی مرۆڤ ڕاهێنراون بۆ پاسەوانی ئەمە زۆر زۆر گرنگە بەڕاستی ناکری ئەمە بە یەک چاو سەیری هەموو ئەو سەگانە بکەین زۆرینەیان بەدەستی مرۆڤ مەسەن بۆ پاسەوانی دانراون بۆ باخەکانیان کە تۆڵی سەگی پاسەوانی واتە سەگی هێرش بەر چەندی جار من ئەو ئەو حاڵەتم لێ ڕوویەوە بە پەیوەندی تەلەفۆنی پێمەڵەن سەگێکمان بۆ پیاکە با مرۆڤ پارچە پارچە بکە دوای دووسێ مانگ ئەم سەگەی بەرەڵا کردووە، ئێستا من ناو کۆمەڵی سەگە بێلانەکانا سەگی هاوشارمان بەدی کردووە، سەگی پاسەوانی خەڵکمان بەدی کردووە کە بەرەڵای کردووە دوای ئەوەی کە ئیشی پێی نەماوە لە باخەکەی، هەر ئەم سەگانەن کە ئەبنە هۆی هێرش بردنی مرۆڤەکان، مناڵەکان یا بە هەر شێوازێک بێ، لە ئەنجاما هەموو سەگە بێلانەکان ئەبنە قوربانی، ئەڵێن سەگێکی بێلانە پەلاماری دا، کە ئەمەش خۆی فەرقی هەیە بەڕاستی ئەوانە چەنێکیش نەزۆک بکرێن بۆیە بێ ئەو حاڵەتانە جیا بکرێنەوە. ئەوانە یانی بنەچەیان ناگۆڕێ لەبەری کە وا ڕاهێنراون. سەبارەت بە زۆربوونی سەگی بێلانە لە ئێستادا، بۆچی ئەم سەگانە لە ئێستادا ئەوەندە زۆر بوونە؟ بۆچی ڕێژەکە لەم چەند ساڵانەی کۆتاییدا بە بەردەوامی باسی لێوە دەکرێت؟ بەڵێ بێگومان زۆربوونی سەگی بێلانە هۆکاری هەیە. ئەگەر ئێمە بڕوانین مرۆڤ هێندە زۆر بووە، هێندە ڕێژەی مرۆڤ زۆر بووە کە شوێنی نیشتەجێبوون بەرفراوان بووە، دەشتاییەک نەماوە، بەرفراوانییەک نەماوە بۆ ئەوان. پێشتر ئێمە یانی بە ئەزموونی چەند ساڵەمان کە خۆمان خواردن و پێداویستمان گەیاندۆتە ئەو شوێنانە کە دەشتایی بووە کە لەسەر زبڵ و خۆڵ و خاشاک زیاتر لەوێ ژیاون. ئێستا هەموو ئەو شوێنانە کراونەتە یەکەی نیشتەجێبوون، ئەم سەگانە شوێنەکانیان پاک ئەکرێتەوە ئەخرێنە ئەو دیو سیاجەکەوە کە ئەمە خۆی کاریگەریی زۆر زۆری هەیە ئەو شوێنانەی کە کراون بە نیشتەجێ شوێنی نیشتەجێبوونی مرۆڤ و باخ و باخات سەگە بێلانەکان ئەخرێن وەدەرەنێن. ئەم سەگانە ئێستا لە مەیدانی شانە شارە یانی گیریان خواردووە و خۆشیان بوونەتە قوربانی ئەو بابەتە کە زۆرترین سزا زۆرترین باج سەگە بێلانەکان ڕاستە ئێمە هەمیشە مرۆڤمان لا بەنرخترە بەڵام ئەو ئەو هاوڵاتیانە ئەو کەیسە قورسانە نابینن کە لە لای ئێمە ڕۆژانە چی ئەبینین مرۆڤ چیان لێ ئەکات ئەگەر ئێمە هەر باسی مناڵ بکەین بەڕاستی ناکرێت هەر کەس لە ئاستی خۆی بڵێ مناڵەکەی من هیچی نەکردووە نەخێر ئەو ئەو دیاردانێک ئێمە ڕۆژانەیان بینین ڕاستە بۆ نمونە لەوانەیە ئەو منداڵە بێتاوانە هیچی نەکردبێ کاکە ئەلەند هیچی نەکردبێ بەڵام ئەو کۆمەڵی کە لەگەڵیایەتی ئەو مناڵانی پێشتر ئەو مناڵانی کە لەگەڵیا بوون بەربارانەکەن ئەم ئەم سەگانە ئازارێن ئەویش پەرچەکردارێ بێ و بە مناڵێکی بێتاوانە ئەو شتە ساغ بێتەوە تووشی ئەو کارەساتە بێ ئێمە ڕۆژانە بە بەڵگە و ڤیدیۆ لە لامانە کە مناڵ چی لە سەگە بێلانەکانەکە بێ ئاگاداری دایک و باوکیان ینی زۆرینەی کارەسات کە ئێمە ڕێگریمان لێ کردووە ڕۆژانە ئەگەر ئێمە هۆکار نەبووینایە. هەموو ئەم حاڵەتە نەخوازراوانە، هەموو ئەم کارەساتەی کە بەسەر منداڵ بەداخەوە کە قوربانی یەکەمە لەم کەیسەدا منداڵە کە زۆرترین حاڵەت کە بەدەستی سەگەکانەوە بووە خۆت کە بە بۆ بەرامبەر بە ئینسان کرا بەرامبەر بە منداڵ زیاتر کرا دەڵێت ئەمە خۆی لەگەڵ ئەوەی کە ئەم سەگانە بەرپرسن بەڵام لە پشتی ئەوانەوە background ە هەیە کە مرۆڤ خۆی هۆکارە بۆی کەم سۆک ئەم سەگان بەم شێوازە هار بن بەم شێوازە پەلامار دەن. بەڵێ بێگومان ئێمە هەمیشە باسی ئەومان کردوە مامەڵەی ناتەندروستی مرۆڤ وای کردوە یانی ئەم سەگ سەگ خۆی وەکو ئاماژەمان پێکرد دایمە هاوڕێی مرۆڤە بە سۆز بە لەگەڵیا میهرەبان بە لەگەڵیا ئێمە کاڵین بە سۆز بە ناڵین بەخێویان کەن ناڵین وەرن بیانبەنەوە ماڵەکانی خۆتان نەخێر تەنها ئازاریان مەدەن مناڵەکانتان ئامۆژگاری بکەن کە ئەو شوێنی کە ئەو سەگانی لێن نەچن کە ئەمە پیشەی ڕۆژانەی ئێمە بە بەرچاوی خۆمانەوە هەتا من ئەم ئەم بەیانە بینیومە کە مناڵ کۆم بە گروپات چیان لە سەگێک کردووە کە ئەو دانیشتووە خۆی مەڵازدا و مناڵەکان بەربارانیەکەن ئەمە ئەکرێت بەڵێ ئەمە ئەبێتە هۆی کە ئەو پەلامار باە هێرش بکاتە مناڵی دوای ئەوان کە بێگومان ئەو مناڵە بێتاوان دەرەچێ ئێمە هیوادارین کە هەر یەک لە خێزانەکان لە تاکی کۆمەڵگا ئەو پەروەردەیە بە مناڵەکانیان بن ینی هێرش نەکەنە سەر سەگەکان بە بەرد و بە دار و ئەمە کاردانەوەی بێ بۆ مناڵە بێتاوانەکانی دوای خۆیان ئێمە مانوێ ئەم ئەم کەیسانە بەڕاستی لە بەردەستان نەبن نامانەوێت کارەساتی لەوە و لەوە زیاتر دووبارە بێتەوە بۆیە داوای چارەسەری ڕیشەییەکەین چارەسەرەکەشمان خستۆتە ڕوو. بەڵێ سپاس بۆ زۆر بەڕێز شازیە عەلی سەرۆکی ڕێکخراوی هانای ئاژەڵان سپاس بۆ تۆ سپاس کە لە بەرنامەی کوردستانی لەگەڵ ئێمە ئامادە بووی زۆر بەخێر بێی شازیە خان.